بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان خۆشەویستان، ئێمە بە پشتیوانی خوای گەورە لەم دەرسە هەوڵەدەین ان شاء الله ئەم بابەتە تەواو کەین کە لە گومانی تأخر تدوین السنە. لە دوو دەرسی ڕابردوو باسی کۆمەڵە خاڵی گرنگمان کرد. لەم دەرسە هەوڵەدەین ان شاء الله ئەوەی کە ماوە قسەی لەسەر بکەین. گومانەکە بریتی بوو لە ڕەتکردنەوەی سنەتی پێغەمبەر درود خوای لەسەر بی بە بیانووی ئەوەی کە حەدیسەکان درەنگ تومار کراون، درەنگ نووسرایتەوە، لە دوای بەلای کەمەوە سەدەیەک، لە سەردەمی عومەری کوری عەبدولعەزیز کە فەرمانی کرد بەوەی کە حەدیسەکان کۆ بکرێتەوە، کە ئەوان دەڵێن ئەو کاتە دەست بە نوویسینەوەی حەدیسەکان کراوە و حەتمەن ماوەیەکی زۆرە لە دوای وەفاتی پێغەمبەر صلی الله علیه وسلم بە نزیکەی 100 ساڵێک، کە ئەو کاتە دەست بە ئەگە بێت و دەست بە نوویسینەوە حەدیس بکرێت، حەتمەن طبعا ئەو کاتە سەنەدەکە پچڕان ڕووی دەدە لە نێوان نوویسینەوەی حەدیسەکان و لەو سەردەمەی کە حەدیسەکان لەلایەن پێغەمبەر صلی الله علیه وسلم صادر بووە. ئێمە بڵێن لەم دەرسە ڕەدی ئەو چەند بەڵگانە دەدەینەوە کە ئەوان وەکو بەڵگە دەینەوە، بۆ نمونە کە استیشهاد بە چەند حەدیسەک دەکەن کە دەڵێن پێغەمبەری خوا درود خوای لەسەر بی خۆی نەهی لەوەی کردبوو کە فەرموودەکانی ئەو بنووسرێتەوە لە سەردەمی خۆی و قەدەغەی کردبوو نوویسینەوەی فەرموودە لە عهدی خۆی، لە سەردەمی خۆی. طبعا ئەمە لێرەدا بەڵێ مجموعە حەدیسمان هەیە و مجموعە ئاثارمان هەیە، ئەقوالی صەحابە و ئاثاری تابعین و ئەوانە، کە لەوانەیە ظاهرا دەلالەتی ئەوەی بگەینی کە بڵێن پێیان باش نەبووە فەرموودەکان بنووسرێتەوە. بەڵام لێرە پرسیار ئەوەیە، پێش ئەوەی بێن هەند ئاماژە بە هەندێک لەو فەرموودانە بکەین، پرسیار لێرە ئەوەیە ئایا جارێک ئەم فەرموودانە ڕاستن یان دروستن، صحیحن یان ضعیفن؟ ئەمە جارە خۆی لە خۆیەوە پرسیارەکە. ئایا تەنیا ئەم فەرموودانە هەن، یعنی مەسەلەن تەنیا ئەم فەرموودانە هەن کە دەلالەتی نەهی لە نوویسینەوەی فەرموودە لە سەردەمی خۆی، تەنیا ئەوەنە هەن، یان نەخێر کومەڵە فەرموودی ترمان هەیە کە پێغەمبەر درود خوای لەسەر بی ئزنی داوە کە حەدیسەکانی خۆی بنووسرێتەوە، بەڵکو تەنانەت هەندێک لەو فەرموودانە پێغەمبەری خوا درود خوای لەسەر بی فەرمانی کردووە، یعنی ئەمری کردووە بەوەی کە حەدیسەکانی ئەو بنووسرێتەوە. کەواتە ئینسان مەفروز ئەوە منصف بی کاتی کە یعنی باشە لێرە ئەمە پرسیارەکەین، باشە بۆچی چاوتان ئەو حەدیسانەی بینی کە دەلالەتی نەهی کردن لە نوویسینەوەی فەرموودە، کە وەکو زانایان فەرمووانە تەنیا یەک حەدیث نەبی کە لە مسلم هاتووە کە حتی ئەویش قسەی لەسەر، کە قسە ئێستا باسی ئەوەش دەکەین، لە هەموو ئەو فەرموودانەی کە استدلال پێ دەکرێ بە قەدەغەکردنی نوویسینەوەی فەرموودە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم، هەموو ئەو فەرموودانە قسەی لەسەرە و لە ڕووی بڵێن ثبوتەوە ئیشکالاتی هەیە، زەعفی تێدا هەیە. تەنیا فەرموودەی ئەبوو سەعیدی خودری کە لە مسلم هاتووە تەنانەت ئەویش قسەی لەسەرە. بەڵام لە بەرامبەر ئەمە وەکو باسم کرد دەیان فەرموودی ترمان هەیە کە زۆربەیان صحیحن و لە صحیحین داهاتوون کە دەلالەتی ئیباحە، ئزن، مۆڵەتدان بە نوویسینەوەی فەرموودە، بەڵکو وەکو باسم کرد هەندێک لەو فەرموودانە فەرمانە کە پێغەمبەر صلی الله علیه و سلم یان ئەمرەکە بەوەی کە حەدیسەکانی ئەو بنووسرێت. کەواتە ئەمە خۆی لە خۆیەوە یعنی ئەمە ئەم بابەتە زۆر ڕوونە کە ئێمە ئەگە بمانەوێت استدلال بە فەرموودە بکەین دەبی بزانین نەک تەنیا فەرموودەیەک بە دڵمانە، حەزمان لێیتی، موافقی بیروڕامانە. ئەمە ئێمە وەرەگرین قبولەکەین استیشادی پێ دەکەین وەکو بەڵگە دەینەوە، بەڵام هەرچی فەرموودەی تر هەیە کە عەکسی ئەم بابەتە ئیسباتەکە ئەمە خۆمان لێ وەکو دەڵێن پشتجێ بخین و یان چاوی لێ نەکەین و تەماشا نەکەین و بەهەند وەرنەگرین و حسابی بۆی نەکەین و یان ئێمە وەکو هەموو جار من زۆر جار دەڵێم ئەم جۆرە کەسانە مەنهەجێکی ئینتیقائیان هەیە. مەنهەجێکی ئینتیقائیان هەیە. ئینتیقائی یعنی چی؟ یعنی ئەو قسە جارو هەیە نەک حەدیسیشە ها. مەسەلەن ئایەتە ئەگەر موافقی ئەو فکرەی خۆیتی یان حەدیثە یان قسەیەکە قسەی جا سەحابیە قسە قەولەکە جارو هەیە ئەسڵەن بەخوا هەر نازاندرێ قسەی چێش مەسەلەن ئەو دەینێت وەکو بەڵگە باسەکە. بۆیە جارێک ئەسڵەن ئەسڵەن ئەگە بێ ڕاستی ڕاستیت بتەوێت ئەسڵەن یعنی ئەو جورە کەسانە بۆیان نییە فەرموودە وەکو بەڵگە بهینەوە وازحە یانە یعنی ئەسڵەن مەفروز نییە ئەوان یعنی با صحیحش بی کاکە با لە بخاری مسلم هاتبی وایە نە چونکە ئەتوو باشە ئەتوو ئەو فەرموودەیە دەکەیە بەڵگە لەسەر چی ئەساس دەکەیە بەڵگە لەسەر چی لەسەر ڕەتکردنەوەی سنت ئەو فەرموودەیە دەکەیە بەڵگە لەسەر ئەوەی کە فەرموودەکان لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم نەنووسرایتەوە دوای سەدەیەک ئەوجا نووسرایتەوە ئێ باشە ئەمە لەبەر چییە بۆ ئەوەی کە ئەتوو بێی گومان بخیە سەر کۆی گشتی سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم هەرێ باشە ئەدی ئەم فەرموودەیەش ئەدی فەرموودە نییە وایە نە ئەدی بۆ ئەمە بەدڵ چووکە بەدڵتە ئەمە بۆ دەی وا دیفاعی لێ دەکەی یعنی بۆیە مەسەلەن یعنی ئێستا بۆ نمونە ئێمە کاتی کە وەڵامی ئەو جورە کەسانە بدەین ئەگە فەرمودەیەک بینەوە ئەو قبول ناکەن دەڵێن ئەسڵ ئێمە بڕوامان بە فەرمودە نییە خۆ ڕاستیش دەکەی یعنی فعلا ئێمە کاتی کە ڕەدی ئەو جورە کەسانە دەدەینەوە ئەوەی کە بڕوای بە فەرمودە نییە یعنی غەڵەتە من لە ڕووی مەنهەجیەوە من بێم فەرموودە بکەم بەچی بکەم بە بەڵگە چۆن مەسەلەن کە تو گفتوگو لەگەل کەسێکی ملحدەکەی بۆ نمونە کەسە کە هەر بڕوای بەخوانە بڕوای بەدین نییە ئێ غەڵەتە ئەتو بێ بڵێ قال الله قال الرسول بێ مەسەلەن ئاەتی بۆ بینیەوە و حەدیسی بۆی شەرح کرد لەبەرەوە لەلای ئەو وجودی نییە ئەو شتان ئەو قسانە هیچ کاریگەری لەسەر ناکە لەبەرەوە لە ئەساسەوە ئەو چییە ئەو بڕوای بەخوا نییە لێرە دەبیت تو بێی مخاتبی عقلی بکەی مەسەلەن تو بێی یعنی وای لێ بکەی کە بسەلمێنی مەسەلەن کە خوا بوونی هەیە وجودی هەیە ئەو جا مەسەلەن باسی ئەدیانەکانی بۆ بکەی ئەو جا وردە وردە مەسەلەن هەتا قەناعەت بکە خطابێکی عقلی صرف ئەتو دەبی لەگەلی بکەیت ئێ ئێمە لێرە باسی منکری سنە دەکەین ئەوان لێرە قورئان بە بەڵگە دەزانن، ئەوان ئیکتیفا بە قورئان ئەکەن، ئەوان دەڵێن تەنیا قورئان دینە و تەشریعە و وەحیە. کەواتە لێرە ئێمە بە دەرەجە یەک تەرکیز دەبی لەسەر قورئان بکەین. ئێمە کاتی کە ڕەدی قسەکانی ئەوان گومانەکانی ئەوان دەدەینەوە دەبی ئێمە تەرکیز بە دەرەجەیەک لەسەر قورئان و ئایەتەکانی قورئان چونکە ئەو بە ئەو بڕوای پێیتی ئەو بڕوای پێیتی بەڵام ئەگە ئێمە بین تەبعەن دەکرێ مەسەلەن وەکو جەختکردنەوە وەکو پاڵپشت وەکو ئەوە مەسەلەن حەدیسیش باس کەین بەڵام نەک تەرکیزمان هەمووی لەسەر حەدیس بی چونکە ئەو ئەسڵان بڕوای بە حەدیس نییە دەبێ مە زیاتر تەرکیزمان لەسەر قورئان بی ئێ لە هەمان کاتدا کە تو بڕوات بە حەدیس نییە ئێ ئێمەش لێیان قبول ناکەین کە حەدیس بە بەڵگە بینەوە وانە چونکە دەڵێن باشە کاکە ئەتوو ئەم حەدیسە بە بەڵگە دەینەوە لەسەر چی ئەساسێک لەسەر ئەساسی ئەوەی کە گومان بێخیە سەر کوی گشتی سوننە و فەرموودەکان. ئێ بەڵگەکەش چییە؟ بەڵگەکەش تار حەدیسە. ئەدی ئەوەش حەدیس نییە؟ ئەدی بوو بوو ئەگەر گومان کەواتە گومان لەسەر خودی ئەم حەدیسەش هەیە. وانە؟ ئەگەر گومان لەسەر کوی گشتی سوننە هەبی ئێدی ئەمەش هەر سوننەیە هەر حەدیسە. کەواتە ئەمە خۆشی جێ گومانە. ئەدی بۆچی لای تو جێ گومان نییە ئەو حەدیسە؟ وا دیفاعی لێ دەکەوێت وا گرتوتە و دەیکێ بەڵگە. یعنی بۆیە لێرە خۆی ئەسڵەن ئەمە لە ئەساسەوە مەفروزەوە ئێمە لێیان قبول نەکەین بڵێن تۆ ئەسڵەن بوت نییە باسی حەدیث بکەی بڕۆ بڕوات بە حەدیث بەڵام وەکو گوتم ئێمە نا ئەمە دەڵێن کاکە ئیمامی خەتیب بەغدادی لێرە کتابێکی داناوە بە ناوی تەقیید العلم لەو کتێبە هەرچی ئەقوال و ئەحادیث و ئاثار هەیە لە هەردوو لا لە هەردوو لا ئەوەی کە دەلالەتی. نەهی لە نوویسینەوەی فەرموودە دەکا لە سەردەمی خۆی، ئەوەشی کە ئیزنی داوە و ئیباحە و بەلکو ئەمری کردووە لە هەندێک لەوانە وەکو باسمان کرد ئەوانەشی هیناوە، ئەوجا هاتووە چی ئەخەر ئەمە یعنی لە ڕووی علمیەوە لە ڕووی مەنهەجیەوە لە ڕووی زانستیەوە دەبی بەو شێوازە مامەڵە لەگەڵ فەرموودەکان بکرێ. نابی چاوم لە هەندێکیان بێ هەندێکیان ببینم هەندێکی تر نەبینم هەندێک چاوم لێ قەپات کەم. چونکە ئەمە بەلکو زانایان یان لێرە قسەکە ئەوەیە پرسیارەکە ئەوەیە یعنی باشە هەرێ زانایانی ئیسلام بێ ئاگا بووینە لەوە هەرێ نەیان زانیوە بێخەبەر بووینە نەیان زانیوە کە ئەم کۆمەڵە فەرموودە هەیە لەوانەیە زاهری فەرموودەکە مەبەستی پێ ئەوە بی دەلالەتی قەدەغەکردن و نەهیکردن لە نووسینەوەی فەرموودە لەسەر دەمی خۆی. چۆن بێ ئاگا بووینە چۆن نەیان زانیوە؟ بەلکو بەڵام زانایان وەکو ئەو جورە کەسانە نین، زانایان بە مەنهەجێکی علمی زانستی ورد هاتوون، وەکو گوتم ئێستا ئەو کتێبە بڕۆ بخوینەوە هەموو ئەو ئەقوال و ئاثار و ئەو قسانەی هینایتێ ئەوەی کە دەلالەتی نەهیە گوتمان ئەوەیشی ئزن و ئیباحە و ئەمرە، ئەوجا هاتووە جەمع و تەوفیق و مەسەل ئەوجا باسی حوکمی کردووە وەکو باسم کرد ئێستا کە یعنی هەموویان قسەیان لەسەر ئەو حەدیسانە لە ڕووی ثبوتەوە جارەک ئەسڵەن تو چۆن دەکرێ حەدیسەک لاواز بی ئەتو بی بکەی بە بەڵگە ئەگە صحیح بی بۆت نییە وەکو گوتم صحیح بی بۆت نەبی چجا لەوەی کە حەدیسەکە خۆی ئەسڵەن ثابت نەبی ضعیف بی بەڵام ئەو حەدیثانەی کە لە بەرامبەر ئەو حەدیثانە کە دەلالەتی ئزن و ئیباحە و ئەمر هاتووە یعنی زۆربەیان صحیحن باشە لەوانەی تر چییە زۆربەیان یان هەمووان ضعیفن تەنیا وەکو گوتمان ئەوەی مسلم نەبی ئەویش قسەی لەسرە باشە کەواتە لێرە ئێمە زانایانی حەدیث علمەکیان دامەزراندووە علمی بەناوی چی؟ بەناوی علم مختلف الحديث و مشکل الحديث ئەمە علمەکە علمێکی سەر بخۆیە یعنی زانایان بێ ئاگا نەبووینە بنەما و تایبەتمەندی و ئوسوس و زاوابتی خۆی هەیە ئەم علمە گەورە زانایانی ئیسلام کتێبیان لەسەر نوویسیە ئەمسال ئیمامی شافعی اختلاف الحديث ئیمامی ابن قتيبة الدينوري کە بڵێن کوردە تأويل مختلف الحديث ئیمامی طحاوی مشکل الآثار ابن فورك مشکل الحديث ئەو جا جگای لە زانایانی تر ئێستا بڕو بەسەر بۆ نمونە فتح الباری ئیمامی با بڵێن ابن حجر عسقلانی کاتی مەسەلەن کە هاتووە شەرحی صحیحی بخاری مان بوو دەکە ئەو حەدیسانەی کە مەسەلەن ئیشکالاتی هەیە لەسەری ئەو حەدیسانەی کە لەوانەیە ظاهرا تێکگیرانەک و تەعارزەک هەبی لەگەڵ حەدیث تر مەسەلەن لە شەرحی بخاری هاتووە قسەی لەسەر کردووە جەمع و تەوفیقی کردووە شەرحی کردووە شی کردەوە یعنی وەکو دەڵێن شروحات السنە یعنی ئەو بڵێن دەواوین السنە ئێمە هەموو کتوبەکانی حەدیث زۆربەی مەسەلەن شەرحی هەیە هەیە دەیان شەرح ئێستا بخاری هەتا یعنی سەد شەرحی زیاتری لەسەرە ئەوانەش باس کراوە ئەو بابەتانە هەمووی قسە لەسەر کراوە باس کراوە. کەواتە ناکرێ ئەتوو بێی لە خوتەوە قسەی لەسەر بکەی لە ڕووی زانستیەوە ئەو هاتووە یعنی ئەگەر ئەگە بێت و تەعاڕضەکە ظاهری بی جەمع و تەوفیقی کردووە ئەگە بێت و تەعاڕضەکە حەقیقی و جەوهری و کولی بی ئەو هاتووە مەسەلەن بزانی بابەتێ ناسخ و مەنسوخ چیان لە پێشە چیان لە دوای یعنی قسەی لەسەر کردووە. ئەگە بێت و مەسەلەن ئەوە مێژووەکەی دیار نەبی هاتووە چی کردووە هاتووە مەسەلەن ڕاجح و مەرجوح گەڕا گەڕایە بە شوون قەرینەیەک بۆی تەرجیحی حەدیسێک یان ڕیوایەتێک بکە بەسەر ئەوی تر و هەتا دوای ئەوجا ئەگەر هەر تەوەقفی کردووە مەسەلەن حکومی نەداوە یعنی وەلو ئەوە بە دەگمەنە و لەوانەیە ئەوە لە لای زانایەک ڕووی داوی بەڵام لای زانانی تر ڕووی نەداوە. بۆیە لێرە بەڕاستی مەسەلەن وەکو گوتمان تەنیا ئەم حەدیثە کە ئیمامی مسلم ڕیوایەتەکە ئەبو سعیدی خدری کە دەفەرمی پێغەمبەر درود خوای لەسەر بی فەرمووی لا تكتبوا عني ومن كتب عني غير القرآن فليمحو. یعنی بزانە بەس ئەو حەدیثە کە ئەمە بەڵێ ئەمە دەڵێن صحیحە مادەم لە مسلم هاتووە صحیحە ئەگەرچی وەکو گوتمان تەنانەت ئەم حەدیثە یعنی زانایان قسەیان لەسەر کردووە و یەک لەوانە کە ئیمامی بخاری کە مامۆستای مسلم بووە ئەم حەدیثە بە مەوقوف حسابەکەن. دەڵێ ئەم حەدیثە مەرفوع نییە، غەڵەتە بڵێین ئەم حەدیثە مەرفوعە. یعنی چی مەرفوعە؟ یعنی دەڵێ ئەمە ئەمە نا ئەمە قسەی پێغەمبەر نییە صلی الله علیه وسلم. دەڵێ ئەمە موقوفە علی ابو ابی سعید الخدری خدری. دەڵێ ئەمە قسەی ئەبو سعید الخدریە، ئەمە قسەی پێغەمبەر نییە صلی الله علیه وسلم. ئەمە قسەی چییە؟ قسەی مامۆستای ئیمامی مسلمەکە ئیمامی بخاریە. طبعا ئەگەر بێت و ئێمە بڵێن مەوقوفە ئەسڵەن ئەمە نابیتە بەڵگە لە ئەساسەوە لەبەرەوە قسەی سەحابی بەڵگە نییە یعنی حجە نییە وازحە بەڵام ئەمە ناڵێن ئەمە دەڵێ مەرفوعە ئەمە ناڵێن مەسەلەن نا نا با بخاریش وای گوتبی ئەمە مامەلە لەگەڵ ئەکەین دەڵێن مەرفوعە قسەی پێغەمبەر صلی الله علیه و مادەم مسلم بە مەرفوعی نای بەڵام ئەو جاش ناکرێ ئەتوو بەس وەکو گوتمان اعتماد بکەیە سەر ئەو حەدیثە وەک وەک ئەوەی بڵێ کە هیچ حەدیثی ترمان نییە هیچ قسەی تر نەهاتووە هیچ باس نەکراوە هیچ بابەتی تر نییە بەس ئەم حەدیثە هەیە. ئەگەر وابی ئەوە قسەیەکی ترە وانە بەڵام وەکو گوتمان نەخێر وانە دەیان حەدیسی تری صحیحمان هەیە عکسی ئەم حەدیسە پێغەمبەر صلی الله علیه و سلم ئیجازەی داوە ئزنی داوە ئەمری کردووە. ئەدی ئەوە چییە؟ ئەدی بۆ بۆ ئەوە قسە لەسەر ئەوە ناکەین؟ وازحە بۆیە ئەمە وەکو گوتمان تەنانەت ئیمامی بخاری پێی وایە مەوقوفە دەڵێ لەبەرەوە ئەمە قسەی ئەبوو سعیدە نەک قسەی پێغەمبەر صلی الله علیه وسلم. طبعا زانایان یعنی چۆن جەمع و تەوفیقەکەن لە نێوان ئەم ئەم کۆمەڵە حەدیثە چونکە ئەمە نەک حەدیثەکە بەرامبەر حەدیثەک ئەمە کۆمەڵە حەدیثەکە بەرامبەر بەرامبەر چی کۆمەڵە حەدیثی تر. کۆمەڵە حەدیثەکە وەکو باسمان کرد ئەگەر چی وەکو گوتمان زۆربەی هەر زەعیفن بەڵام با بڵێن صحیحینیش کۆمەڵە حەدیثەکمان هەن دەلالەتی ئەوەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی لەوە دەکە قەدەغەی نووسینەوەی فەرموودە دەکە لە سەردەمی خۆی وازحە بەڵام لە بەرامبەر ئەوە کۆمەڵە فەرموودەی ترمان هەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئزنی داوە یان ئەمری کردووە. ئەی چۆن مامەلە لەگەل دەکرێت؟ وەکو باسم کرد زانایان هاتوون یەکەم خطوە دەبی هەوڵ بدرێ هەوڵ بدرێ جەمع و تەوفیق بکرێ لە نێوانیان. یعنی چۆن؟ یعنی دەبی ئەگە بێت و تەعارضەکە ظاهری بی شکلی بی لفظی بی جزئی بی ئەوە جەمع و تەوفیق ممکنە. یعنی چی جەمع و تەوفیق؟ یعنی یعنی هەردووک وەردەگیرێ هەردووی قبول دەکرێ هەرێک بە تەفسیرێکی معقول و مەقبول بە تەفسیرێکی جیاواز و ئیش بە هەردوو جۆرە حەدیسەکان دەکرێت. باشە یعنی مەسەلەن بۆ نمونە یەک لەو تەفسیرانە دەڵێ چی؟ دەڵێ نەهیەکە منسوخە ئیزنەکە ئیباحەکە ناسخە. طبعا حتی لە ڕووی مێژوویشەوە هەموو ئەو حەدیثانە بە پێی تەسەلسولی زەمەنی و مێژووی ئەوانەی کە نەهی و قەدەغە لە سەرەتای دابەزینی قورئان بووە کە پێغەمبەر صلی الله علیه وسلم کە وەکو بڵێن کە ئەگەر ثابت بی کە پێی باش نەبووە کاتی کە سەرەتای دابەزینی قورئان پێی باش نەبووە کە خەلک سەحابە زیاتر خۆیان مەشغولی غەیری قورئان بکەن. لەبەرئەوە چونکە قورئان حەتمەن هەموو خەلک دەزانی قورئان بە پلەی یەکەم بە دەرەجە یەکەم سەرچاوەی شەریعەتی یەکەم لە هەموو ڕوویەکەوە قورئان پلە و پێگە و مەقام و مەنزیلەی قورئان بەرزترە لە سوننە. وازحە؟ بۆیە پێغەمبەری خوا درودی خوای لەسەر بی پێی وابوو پێی باش بوو کە مسلمانان سەحابە زیاتر خۆیان مەشغولی قورئان بکەن، زیاتر گرنگی بە قورئان بدەن و ئەگەر بێت و ئزنەکی مەفتوحی بدابوو هەر لەو کاتەوە لە سەرەتای دابەزینی قورئانەوە بە هەموو سەحابەکان بەبێ جیاوازی پێیانی بگوتبوو هەر کەسێک کەیفی خۆیتی با مەسەلەن هەر قورئان بی چ حەدیث بی بنووسرێتەوە. ئەو کاتە ترسی ئەوە دەبوو کە تێکەل بکرێت، چونکە خۆ ئەو کاتە قورئان کە دادەبەزی تازە دادەبەزی. خەلک تازە دەبیست مەسەلەن ئەمانە کە ئاەتن و بە تایبەتی سەرچاوەی قورآن و سنەش هەر پێغەمبەرە درودی خوای لەسەر بی وانە یان ئەوان ڕۆژانە کە داوات لە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم قورآنیان لێ وەردەگرت لە هەمان کاتدا حەدیسیشیان لێ وەردەگرت وانە و قورآنیش تازە دادەبەزی خەلک نەیدەزان لەوانەیە ئێستا یەکێک بڵێ یعنی چۆن تێکەڵە کرێ قورآن دیارە و جیاوازە و ئێستا بۆ ئێمە دیارە. بۆ ئێمە جیاوازە لەبەرەوە قورئان هەمووی بڵێن کە جەمع کراوە کوکرایتەوە تومار کراوە ئەوجا قورئان هەمووی هەموو بڵێ کوتایی هاتووە هەمووی دابەزیوە هەمووی لە مصحەفە جیا کرایتەوە. ئێستا حتمان قورئان تێکەل نابی مە هیچ کەس ترسێەوەی نییە کە قورئان تێکەلی حەدیث بێ ئێستا. بەڵام لە بۆ ئەو سەردەمە کە تازە قورئان دادەبەزی و سەحابەکان دەهاتنە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم ڕوژانە وەکو لە ڕیوایەتێک پێنج ئایەت پێنج ئایەت هەندێک جا دە ئایەت دە ئایەت دەگەڕانەوە لەبەریان دەکرد باشە تەفسیریان دەکرد ئەو جا تطبیقیان دەکرد ئەو جا دەگەڕانەوە دە ئایەتی تر وەربگرن. ئێ حەدیسیش هەر لە هەمان سەرچاوە کە پێغەمبەر صلی الله علیه و سلم. بۆیە ئەگە بێت و حەدیث و قورئان بنووسرێتەوە لەلایەن هەموو سەحابەکان ترسی تێکەلکردنی قورئان بە حەدیث دەبوو یان نە؟ زۆریش دەبوو. بۆیە مەسەلەن ئەمە یەکەکە بڵێن لەو وەجهانە وەجهی جەمع و تەوفیق لە نێوانیاندا. وەجهەکی تر ئەویش ئەوەیە کە دەڵێ لێرە مەبەستی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوە بووە کە ئەو کەسە ئەو سەحابیە کە بێوێت حەدیسەکانی ئەو بنووستەوە با بنووستەوە بەڵام بە سەحیفەیەکی جیاواز. یعنی چی؟ یعنی دەکرێ دەکرێ مەسەلەن هەر سەحابیەک دوو سەحیفەی هەبی طبعا سەحیفە ئەو سەردەمە بریتی بوو لە بڵێن پێستی ئاژەڵ و بە گەڵای دار و بە دار و بە بەرد و بەوانە یعنی خۆ وەکو ئێستا نەبووە وەسائیل کەم بووە بۆیە مەسەن ئەگە یەکێک بێت و سەحیفەیەکی جیاواز هەبی تەنیا قورئانی تێدا دەنووستەوە سەحیفەیەکی تر حەدیسی تێدا بنووسەوە ئەوە کە بزانی دڵنیابی لەوەی کە دەتوانی کە بیان پارێزی و تێکەڵی یەکتر نەکرێن ئەمە دروستە ئەمە بۆ ئەو کەسە جائیزە بۆ ئەو کەسە دروستە بەڵام ئەوەی کە دروست نییە و قەدەغەیە و ڕێ پێنەدراو بووە لە سەرەتای دابەزینی قورئان ئەوە بووە کە کەسێک بێتن یەک سەحیفەی هەیە ئیتر ئەمڕو چەند ئایەتێکی نوویسی دوای لە پاڵی چەند حەدیسێکی نوویسی سبەینێ بە هەمان شێوە حتمما ئەوە چ دەبی ئەوە تێکەڵە بی. قسەیەکی تر وەجهەکی تر لە وجوهی جەمع و تەوفیق و تەرجیح کە ئەو زۆریش وەجهەکی وەجیهە معتەبەرە ئەویش چییە کە نەهیەکە عامە ئەزنەکە خاصە یعنی چۆن؟ یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتی کە فەرمووی لا تكتبوا عني غير القرآن ئەمە عامە ومن كتب عني غير القرآن فليمحو ئەمە گشتیە هەموو سەحابەکان دەگرتەوە بەڵام دوای ئەوە پێغەمبەر صلی الله علیه وسلم متمانەی بە کۆمەڵە کەسی تایبەت هەبووە لە ناو سەحابەکان پێی وا بووە کە فلان کەس ئەو چەند کەسە یان ئەوانە ئەوانە یعنی وەکو بڵین ئەو ترسەی کە هەمە کە قورآن تێکەل بکرێ بە حەدیث نە ئەو چەند کەسە دەزانم ئەوانە لەو ئاستە بەرزترن یان لە ڕووی علمی و لە ڕووی وردی و لە ڕووی زانستی و لە ڕووی خویندەواری و هەتا دوای متمانەی پێ هەبوون و زۆریش طبیعیە یعنی ئێستا مەسەلەن یعنی جار وهەیە ئەو شتانە ڕووی دەدە مەسەن جار وهەیە بۆ نمونە مامۆستا شتێک قەدەغە دەکەن لە تەڵەبەکان هەمووی تر هەر شتێک پێی باش نەبی مەسەلەن بەڵام دوای یەک لە تەڵەبان یەک دوو تەڵەبە مەسەلەن ئەو متمانەیەکی تەواو بە ئەو دەزانین بۆ نمونە مەسەر قسەیەک دەکەم من قسەیەک دەکەم پێتان دەڵێم ئەو قسەیە پێم خۆش نییە من ڕازی نیم کە ئەم قسەی من لە هیچ جێیەک لە هیچ مەجلسێک باس بکرێ من ئیجازەتان نادەمێ قەدەغەیە ڕێتان پێنادەم ئەو قسەیەم بەس بۆ ئێوەم گوت ئەو قسەیە نابی نەقل بکەن بەڵام دوای ئەوە مامۆستا هوشمەند مامۆستا فلان مامۆستا ئەوەی چەند کەسێک من زیاتر لێیان ڕادەبینم دەزانم کاتی کە ئەم قسەیە نەقلیش بکەن وەکو خۆی نەقلەکە کە ئەم قسەی من نەقلەکە تەفسیری جیاوازی بۆی ناکە یعنی بە ئەمانەتەوە ئیلە ئاخری مەسەن ئەو کاتە من چ دەکەم من ئزنی چەند کەسێک دەدەم بە تایبەت کە ئێوە بوتە کەواتە ئەسلی بابەتەکە ئەسلی قسەکەی من قسەیەکی مەمنوع نییە قەدەغە نییە قسەیەکی خراپ نییە مەسەلەن بۆ ئەوی من لێ بترسم نا من لە ترسی شتێکی ترمە لە ترسی ئەوم کە تەفسیرێکی هەڵە بۆ قسەکەی من بکرێ بۆ نمونە بۆیە من کاتی کە پێتان دەڵێم ئەم قسەی من کەس بۆی نییە بجێرتەوە کەس بۆی نییە نەقلی بکە بە ناوی من من لە ترسی ئەوە چونکە من بە عام خەلکەکە تەڵەبەکان بە عام هەموویان بە تایبەت نان ناسم بەڵام چەند کەسە کە دەیان ناسم بەت دەزانم ئەوانە لەو ئاستەدا لە ئاستەکی لەوە بەرزترن کە دەزانم قسەکەی من ئەگەر نەقلیش بکەن وەکو خۆی نەقلەکەن ئەو کاتە تەفسیری هەڵە بۆ قسەکەی من ناکرێ من ئزن بەوانە دەدەم ئیجازە بەوانە دەدەم کەواتە قەدەغەکردنەکە خۆی لەسەر خودی قسەکە نییە. من ترسی ئەوەم نییە کە قسەکەی من پێشەمان نیمە لەو قسەیە وازحە؟ بۆیە لێرەش پێغەمبەر صلی اللە علیە وسلم کاتی کە نەهی کردووە بە عام قەدەغەی کردووە ئەمە عامی سەحابە خۆ سەحابە هەمووان لە یەک ئاستدا نەبووینە لە ڕووی خویندەواری لە هەموو ڕوویەکەوە لە ڕووی بڵێن فەهم پێغەمبەر صلی اللە علیه وسلم کە دەفەرمی فرب حامل فقه ليس بفقيه فرب حامل فقه إلى من هو أفقه منه فرب مبلغ أو عام سامع. ئەوە هەمووی ئاستی جیاوازی نێوان خەلک نێوان سەحابە ئەوانیش خۆ ئینسان بوون. لە ڕووی تێگەشتنی ئەوە لەوانەیە یەکەک بە شێوازێک قسەیەک نەقل کە بە تەفسیرێکی تر بە لێکدانەوەیەکی تر بە بۆیە لێرە ئەمە شتێکی زۆر تەبیعیە بەڵێ دەکرێ ئەم وەجهەش وەکو گوتمان وەجهەکی معتەبەرە کە مەسەلەن دەبینین هەندێک لە سەحابەکان کاتی کە داوای ئەزنیان کردووە ئەزنیان پێدراوە یان نە ئەزنیان پێدراوە بوو لەبەرەوە ئەوانە جیاواز بوون لەگەل ئەوانەی تر. کەواتە نەهیەکە عامە ئزنەکە خاصە یعنی ئەمانە هەمووی وجوهن وجوهی جەمع و تەوفیقن یعنی مادەم ممکنە جەمع و تەوفیق بکرێت لە نێوان دوو حەدیسی بڵێن ظاهرا متعارضن یان کۆمەڵە حەدیث ظاهرا متعارضن چ مشکلەیە مەسەلەن ئەسڵ وایە کە تو جەمع و تەوفیق بکەیت نابی یەکەکیان وەربگری ئەوی تر بە کەیفی خۆت بە بێ هیچ مەنهەجەک لەبەرەوە ئەمە تو خۆت دەتەوێت بەکار بینێ ئەو حەدیسە و تو ئیشت بەو حەدیسە هەیە بۆیە ئەم چەند بڵێن وەجه زانایان باسیان کردووە. طبعا وەکو گوتمان مثلا ئەبو سعید خدری حتی بۆیش ئیمامی بخاری دەڵێ ئەم حەدیسە موقوفە چونکە ثابت بووە ئەبو سعید خدری لە حەدیسەکی تر دەفەرمێت استأذنا النبي صلى الله عليه وسلم في الكتابة فلم يأذن لنا. ئێمە داوای ئەزنمان کرد لەگەڵ چەند سەحابیەکی تر کە حەدیسەکانی ئەو بنووسینەوە بەڵام ئەزنی نەداین. حتا لێرە زانایان دەفەرمونون لێرە ئەوەش دەلالەتی ئەوەی تێدا کە سەحابی زۆر هەبووە خویندەواری هەبووە. ئەبو سعید فەرمی استأذنا بە جەمع من و کۆمەڵە کەسە داوای ئەزنمان کرد مۆڵەتمان کرد. کە حەدیسەکانی ئەو بنووس بەڵام ئزنیان نەدەن کەواتە خەلکەک هەبووە کە لە دەرسی ڕابردووش باسی بابەتی ئومی عەرەب و ئەوانەمان کرد وایلا چۆن دەڵێ ئێمە مجموعەیەک بوون چوینە خزمەت بەڵام ئزنی نەداین وەکو گوتمان ئزنی نەداین هەر لەبەر ئەو بابەتە یان ئەو حەدیثەی کە مەسەلەن ئەبوو هوڕەیرە طبعا ئەمەش یعنی زانایان اختلافیان لەسەرە کە بڵێن زۆریان ئەسڵەن دەڵێن زەعیفە ئەم حەدیثە کە ئەبوو هوڕەیرە دەفەرمێت ئێمە جارێک دانیشتبووین حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم دەمان نوویسیوە لەو کاتە لە ناکاو پێغەمبەر صلی الله علیه و سلم هاتە ناومان فەرمووی ئەوە چ دەکەن خەریکی چین؟ ئەبوو هورەیرە فەرمووی وڵا خەریکی نووسینەوەی حەدیسەکانی توین ئەوانەی کە لە تومان بیستیە. دەفەرمیت پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی أكتاب مع كتاب الله؟ و دووبارەی کردەوە أكتاب مع كتاب الله؟ ئێوە دەتانەوێت کتابێکی تر بینە ئاستی کتابی خوای گەورە؟ باشە فقلنا ما نسمع وڵی مە ئەوانەمان لە تو بیستیە ئەی پێغەمبەری خوا. فقال اكتبوا كتاب الله امحضوا كتاب الله أكتاب مع كتاب الله امحضوا كتاب الله. يعني حتى ئەم حەدیثە وەکو گوتمان جارێک ئەسڵ ئەم حەدیثە مختلف فيه هەندێک لە زانایان تصحیحیان کردووە و زۆربەشیان تضعیفیان کردووە بەڵام گریمانە با بڵێن صحیحیشە. هەر خودی حەدیسەکە دەفەرمی چی؟ أكتاب مع كتاب الله. کەواتە پێغەمبەر صلی الله علیه و سلم کاتی کە پێی باش نەبووە لەو سەرەتای دابەزینی قورئان بۆ ئەوەی کە کەس نێتن با بە حەدیسەکانی پێغەمبەری صلی الله علیه و سلم یعنی نابیتن کەس پێیوابی کە سنە بەرزترە لە قورئان خۆ کەس وای نەگوت یان سنە بێندرێتە ئاستی قورئانی پیرۆز. حتما لە ڕووی پێگە و پلە و مەقام قورئان بە پلە یەکەم ئەوجا سنەیە. بەڵێ لە ڕووی بەڵگە و احتیجاج و استیناد و ئەوە بابەتی ئەوە جیاوازی نییە لە نێوان قورئان و سنە. مادەم صحیحە ثابتە ئەو کاتە ئەحکام وەرەگیرێ بە گەڕانەوە بۆ قورئان و سنە لە یەک کاتدا. باشە بەڵام باشە یعنی ئەمە گوتمان ئەمە چەند حەدیسەکمان هەیە. ئەدی حەدیسەکانی تر ئیدی وەرن کاکە تەماشای حەدیسی تریش بکەن کە ئەوانە وەکو گوتمان زۆربەیان صحیحنیش. لێرە ئاماژەمان بە هەندێک کردینە یعنی لێرە ئێمە وەکو گوتمان ئەمان نموذەجن. ئەمن باسم کرد گوتم خەتیبی بەغدادی لە کتابی تەقیید العلم بڕۆ بزانە هەموو ئەوانە دەینێ ئەوانەی لە هەردوو طرف لە هەردوو بڵێن ئەوەی کە دەلالەتی نەهیە یان دەلالەتی ئیباحەیە. لێرە بوو نمونە حەدیثی یەکەم ئیمامی بخاری مسلم یعنی لە صحیحیندا کە مثلا لە کاتی فەتحی مەکە حتا بۆیش لێرە هەیە بەڕێزان. پێش کەمە کە باسی ناسخ و مەنسوخمان کرد یعنی بۆچی گوتمان دەڵێ کابرایەکی بڵێن حتا دەڵێن نابیناش بووە خەلکی یەمەن بووە کە هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم لە دوای خوتبەکە دیارە زۆر معجبە بی بە خوتبەکەی پێغەمبەر صلی الله علیه و سلم داوا دەکە لە پێغەمبەر صلی الله علیه و سلم کە خوتبەکەی ئەو بنووسرێتەوە لۆ خۆی یعنی بۆی احتفاظی پێ بکە. ئێ لێرە بەڕێزان لێرە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەمرەکە دەفەرمێ بە سەحابەکانی تر ئەمرەکە دەفەرمێ اکتبوا لأبي شاة ئەبی شا بڵێن کونیەکەی بووە دەڵێ ئەی سەحابەکان بڕۆن ئەم خوتبەکەی من بنووسنەوە لە بۆ ئەو پیاوە یەمەنیە اکتبوا لي ئێ خۆ ئەگەر ئەگەر نوویسینەوەی فەرموودە هەر قەدەغە بووە لەسەر سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم لەو کاتە پێغەمبەر صلی الله علیه وسلم لێرە مەفروزە بوو ئەسڵان سەرزەنشتی ئەو کەسەی بکرد و بگوتبوو دیارە تو ئاگات لێ نییە ئەدی پێشتر پێم نەگوتینە ئەدی مسلمان هەموو خەڵک نازانی ئەدی نەم گوتن کەس نابێ حەدیسەکانی من بنووستەوە ئەدی نەم گوتووە قەدەغەیە تەنیا دەبێ قورئان بنووسرێتەوە وانییە؟ یعنی مەفروزە وای بگوتبوو ئەگەر نەهیەکە بڵێن ساری المەفعول بێ هەتا کۆتایی سەردەمی پێغەمبەر صلی الله بەڵام نەخێر ئەوهای نەفەرموو فەرمووی بڕۆن بنووسنەوە بە صیغەی ئەمریش ئێ خوتبەکەشی هەر سوننە نییە هەر حەدیث نییە ئەمە مەسەن لە صحیحین باشە حەدیثێکی ترمان هەیە هەر لە بخاری هاتووە کە ئەمەش طبعا ئەمە ئەسڵا ئەم حەدیثە باسی سەرەمەرگی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم کاتی کە پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی ڕوحی دەدا بڵێن لە سەرەمەرگ دابوو پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی چی؟ فەرمووی ائتوني بكتاب اكتب لكم كتابا لا تضلوا بعده. یعنی داوای کرد فەرمووی کە کتێبەکم بوو بینن یعنی بڵێن وەرەقە و قەلەمەک شتەکم بوو بین با یان پێتان بڵێم ئەو شتە بنووسن کە شتەک کۆمەڵە ئامۆژگاریتان دەکەم بۆ ئەوەی کە ئێوە بڵێن بە شوێن کتابێک بکەون بۆ ئەوەی دوای ئەوە گومڕا نەبن. لێرە طبعا بڵێن ئەوە نەبوو دەرفەت نەبوو پێغەمبەر صلی الله علیه وسلم نەخۆشیەکەی وردە وردە قورستر بوو طبعا بەڵام هم بذلك یعنی ویستی ئیرادەی هەبوو حەزی لێ بوو داواشی کرد. بۆیە لێرە زانایان دەفەرموو چی؟ بۆ نمونە ابن حجر دەفەرمی چی؟ دەفەرمی وفي هذا الحديث دليل على جواز كتابة العلم لأنه هم أن يكتب لأمته كتابا يحصل معه الأمن من الاختلاف وهو لا يهم إلا بحق. دەفەرمی خودی ئەم حەدیسە بەڵگەیە لەسەر ئەوە کە بەڵگەیە لەسەر دروستی و جائیزبوونی نوویسینەوەی حەدیث چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم خۆی ویستی ئێ خۆ قسەکانی ئەویش هەمووی حەدیسە ئەگەر چی ئەگەر نەشی کرد بەڵام خودی ویستەکەی و خودی ئیرادەکەی بەڵگەیە لەسەر ئەبا لەسەر ئەوە کە بەڵێ پێی جایز بووە پێی دروست بووە و پێشتریش هەبووە و نووسرایتەوە. حەدیسەکی تر کە ئەویش لە بوخاریە بە سەنەدی خۆی لە ئەبو هورەیرە دەگێرتەوە کە ئەبو هورەیرە دەفەرمی چی؟ ئەمە ئەمە قسەی ئەبو هورەیرە دەفەرمی ما من أصحاب النبي صلى الله عليه وسلم أحد أكثر حديثا عنه مني إلا ما كان من عبد الله بن عمرو فإنه كان يكتب ولا أكتب. یعنی زۆر ڕوونە زۆر وازحە ئەبو هورەیرە دەفەرمی لە نێو هەموو هاوڵانی پێغەمبەر درود خوای لەسەروی کەس لە من زیاتر فەرموودەی نەگێڕایتەوە لە پێغەمبەر صلی الله علیه وسلم تەنیا عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص نەبی ئەویش لەبەر چی ئەو دەینویسی و من نەمدەنویسی ئەوی من هەمووی لە حفظ بووە بەڵام ئەو دەینویسی و ئێ باشە کەواتە یعنی نوویسینەوە هەبووە یان نا ئەمە لە سەردەمی پێغەمبەر بووە صلی الله علیه وسلم یان نا لە سەردەمی ئەمانە صحیحن یان نا ئەم حەدیثانە هەمووی لە بوخاری یان لە مسلم یان لە هەردووکیان. حەدیثەکی تر هەر لە بوخاری کە بە سەنەدی خۆی لە ئەبو جحیفە کە دەفەرمی قلت لعلی علی کوڕ ئەبی طالب هل عندكم كتاب ئێوە هیچ کتابێکتان هەیە؟ قال لا إلا ئێمە هیچ کتابمان نیە إلا هیچ إلا چی نەبی كتاب الله بس نا وفهم أعطيه رجل مسلم يعني مثلا لغير قرآن بۆ نمونە مەبەستی پێ تێگەهشتن و فەهم و فقه و بڵێن شەرحی زانایان لە بۆ قورآن و لە بۆ دین أو ما في هذه الصحيفة. طبعا ئیمامی عەلیش وەکو هەموو سەحابەکانی تر صحیفەی صحیفەیەکی هەبوو یعنی تەنیا تایبەت بوو بە حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم بە نووسراوەیی فەرمووی قلت یعنی پرسیارم لێ کرد وما في هذه الصحيفة لەناو ئەو صحیفەیە چی تێدایە؟ قال العقل وفكاك الأسير ولا يقتل مسلم بكافر. طبعا ئەمە وەکو ئاماژەی پێکرد گوتی مەسەلەن ئەوە ئەو حەدیثانەی کە پەیوەندی بە دیاتەوە هەیە، پەیوەندی بە بڵێن حقوقی دیل و ئەسیر و ئەوانەوە هەیە، پەیوەندی بە بڵێن ئەو حەدیثەی کە لا یقتل مسلم بکافر جینایاتەوە هەیە. یعنی والحاصل ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کە ئیمامی عەلی باسی ئەوە دەکا کە بەڵێ ئێمە لە غەیری قورئان کتابێکی ترمان هەیە. طبعا ئەو صحیفەیە خۆی بوو، صحیفەی ئیمامی عەلی بوو. خۆی مەسەلەن مجموعە حەدیسەکی کە بیستبووی طبعا هەمووشی نەینویستەوە، ئەوەی کە نوویسیتەوە لەو صحیفەیە بزانە کومەڵە حەدیث بووە. گرنگ وایە گرنگ وایە ئەمە بەڵگەیە لەسەر نوویسینەوەی حەدیث لەسەر دەمی خۆی یان نە؟ وازحە. خۆ ئەگەر باشە یعنی ئەگەر قەدەغەبی قەدەغەبی چۆن دەکرێ یەکی وەکو ئیمامی عەلی سەرپێچی فەرمانی پێغەمبەر بکە صلی الله علیه وسلم؟ وایە یان نە؟ ئاخر دەکرێ لێی دەوشێتەوە کە یەکی وەکو ئیمامی عەلی بچی سەرپێچی فەرمانی پێغەمبەر بکە صلی الله علیه وسلم، کە خۆشی بزانی کە نوویسینەوەی فەرموودە دروست نییە، جائز نییە، قەدەغە کراوە، کەچی ئەو جاش بچی چ بکە؟ بچی بنووستەوە. شتێ وا ممکنە؟ نەخێر. باشە فەرموودەیەکی تر ئەویش کە هەر لە بڵێن ئەوەنە ئەوە لە ئەبوو داود و ئیمام ئەحمەد و حاکم و حادیسێکی صحیحە کە ئەمەش هەر زۆر زۆر بڵێن بە قووەتە لەسەر نوویسینەوەی فەرموودە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم. ئەویش فەرموودەی عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص کە دەفەرمی چی؟ دەفەرمێت كنت أكتب كل شيء أسمعه من رسول الله صلى الله عليه وسلم یان سمعته من رسول الله صلى الله عليه وسلم. دەفەرمێ من هەموو شتەکم دەنوویسی کە لە پێغەمبەرم دەبیست صلى الله عليه وسلم، هەموو شتەکم دەنوویسی. دوای دەفەرمێت فنهتني قريش، یعنی عەرەبەکان قڕیش هەندێک لەو مسلمانانە گوتیان ئەتوو شتێ وا مەکە، تو غەڵەتەکەی، کارێکی غەڵەتە. چۆن دەکرێ هەر فەرموودەیەک لە پێغەمبەر صلی الله علیه وسلم ببیستی ئەتوو ڕاسان بچی چ بکەی؟ بچی بنووسیەوە. طبعا لەبەر چی؟ نەیان گوت لەبەرەوە ئەدی تو نەتبیستیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم مەنعی کردبوو، قەدەغەی کردبوو، نا ئەدی لەبەر چی پێیان باش نەبوو نەهیان لێ کرد؟ فنهتني قريش. لەبەر چی؟ دەڵێ چونکە بە منیان گوت، گوتیان إن رسول الله صلى الله عليه وسلم بشر يتكلم في الرضا والغضب. بە بوچوونی خۆیان طبعا گوتیان کاکە پێغەمبەری خوا درود خوا لەسەر بێ ئەویش ئینسانە، لە نەتیجە ئینسانە، جار وایە لەوانەیە لە کاتی تووڕەبوون قسەیەک بکە، لە کاتی ئاسایش قسەیەک بکە، چۆن دەکرێ ئەتوو هەموو قسەکانی ئەو تومار کەیەوە؟ حتى عەبدوڵڵای کوڕ عەمر کوڕ عاص دەفەرمێت فأمسكت عن الكتابة، وەکو بڵێی ترسام گوتم وەڵڵاهی مادەم وایە با من تووشی گوناح نەبم وازم لێ هینا، بەڵام وەکو بڵێی یعنی مقنع نەبووە قسەکانی، قسەی ئەو کۆمەڵە کەسە جێ سەرنج و مقنع نەبووە. دەڵێ چوومە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم، چووم پرسیارم کرد گوتم یا رسول الله حال و قەزیە و قسەم ئەوەیە من هەموو حەدیسەکە لە جەنابتم دەبیست دەمنویسیوە، بەڵام قوڕەیش ئەوها بە من دەڵێن، دەڵێن کارێکی غەڵەتەکەی وا مەکە، لەبەرەوە چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم ئینسانە، لەوانەیە لە کاتی تووڕەبوونیش قسەیەک بکە، نابی تۆ هەموو قسەیەک بنووسیەوە، من ئێستا چ بکەم یا رسول الله؟ خۆ ئەگەر قەدەغەکردن و مەنعەکە هەر ساری المەفعول بوو وەکو گوتمان مەفروزە بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم بڵێ ڕاست دەکەن ئەو سەحابەکان وایە قسەکەیان تەواوە، ئەدی پێشتریش من پێم نەگوتن هەر کەسە کە غەیری قورئانی نووسیبی با بچتەوە بسرتەوە، ئەدی پێم نەگوتن کەس قورئان کەس حەدیث نەنووستەوە تەنیا قورئان دەبی بنووسێت، مەفروزە وای بگوتم. بەڵام ئەوهای فەرموو یان بە پێچەوانەوە بە صیغەی ئەمر فەرمووی اكتب، بە صیغەی ئەمر فەرمووی اكتب فوالذي نفسي بيده ما خرج منه إلا حق وأشار إلى فيه. فەرمووی عەبدوڵڵای کوڕی عەمری کوڕ عاص جێ لەوانە ڕامەگرە بنووسە، هەرچی لە منت 20 بنووسە، لەبەر ئەوە سوند بەو زاتە دەکەم کە نەفسی منی بەدەستە، هیچ شتێک لە لەوە دەرناچی. و بە پەنجەی مبارەکی خۆی ئیشارەتی بۆ دەمی برد، فەرمووی هیچ شتێک لەوە دەرناچی ئیلای حەق نەبی. جێ لەوە ڕامانەگەرە وەڵا لە کاتی تووڕەبوونە لە کاتی نا نا نا، ئەوەی کە لە دەم دەرەچی ئیلا حەقە. و ئەمری پێکرد گوتی بنووسەوە. ئەی باشە ئەو هەموو حەدیسە هەرێ خێرە هیچ حەدیسەتان نەبینی لەو حەدیسانە، بەس ئەو حەدیسەتان بینی کە وەڵا پێغەمبەر صلی الله علیه و سلم نەهی لە حەدیسەکان نووسینەوەی حەدیسەکان ئەو دەکات. ئێوانش هەموو حەدیثن و گوتمان هەمووی صحیحن. بۆیە ئێمە لێرە کاتمان تەواو و ئێمە بڵێن دیسان تەواومان نەکرد. هەوڵەدەین ان شاء اللە لە دەرسێ داهاتوو بە تاکیدی ان شاء اللە ئەم بابەتە کۆتایی پێدێنین. کۆمەڵە خاڵی تر ماوە ان شاء اللە هەوڵەدەین لە دەرسی داهاتوو قسە لەسەرەکەین. وآخر دعوانا الحمد لله رب العالمين.